بینەرانی خۆشەویست سێنارتی بەیانێکی نوێتان باش من سەردەشت غەفور ڕاهێنەر لە بواری فریاگوزاری سەرەتاییدا لەگەڵتانا بووم بۆ پێشکەشکردنی بڕگەیەکی نوێ ئەمڕۆ سەبارەت بە شکاوی سەر بەڕێزان شکاوی سەر دەبێتە هۆی خوێنبەربوون خوێنبەربوونەکان کە باسمان کرد لە بڕگەکانی پێشووتردا سێ پلە بوو پلە یەک پلە دوو پلە سێ کە پلەیەکی خوێنبەربوون سادە بوو ناوەندی دووەم بوو سێم زۆر بوو کە خوێنەکە فیشقەیەکن لە شکاوی سەردا خوێنبەربوون ڕووەیە دەبێت ئێمە زۆر بە وریاویەوە مامەڵە لەگەڵ شکاوی سەرا بکەین نابێت بە هیچ شێوەیەک ڕاستەوخۆ زەخت بخرێتە سەر پەستان بخێتە سەر شوێنی شکاوەکەی سەر لەبەر ئەوەی کاسەی سەر پارێزگاری لەسەر ئەکات ئەگەر بۆی بەهۆی هەر زەبرێکی کوشندەوە بێت شکا خوێن تێکەڵی دەماغە بێت دەماغی ئینسان مۆخی ئینسان بە پەردەیەکی پرۆتینی رینج داپۆشراوە کە بە هیچ شێوەیەک هیچ خوێن و هیچ مادەیەکی تیا نییە جگە لەو مۆخەی کە ملولەی خوێنی لە ناوایە ئەگەر هاتوو کاسەی سەر شکا خوێن تێکەڵی ناو مۆخەکان بوو مۆخی مۆخی ئینسان بێت ئەو کاتە بۆتە هۆی ژەهراوی بوون و هۆی جەڵدەی دەماغ بۆیە لەم کاتە ئێمە بێت زۆر بە وریاییەوە مامەڵە لەگەڵ کەسێکا بکەین ئەگەر سەری شکا بێت نابێ بە هیچ شێوەیەک پەستان بخەینە سەر شوێنی شکاویەکە و دڵنەوایی بکەین تا چارەسەر لەگەڵمانە من ئێستا لەگەڵ هاوکارم کاکاسۆیە بە عەمەلی پێشانتانەیەین چۆن مامەڵە لەگەڵ کەسێکا بکەین ئەگەر سەری شکا بێت. لێرە ئیسا خوێن خێربەربوونێکی زۆری لێ ڕوا شوێنە شکاوێکە نابێت بە هیچ شێوەیەک پەستان بخێنە سەر شوێنی شکاوێکە دەبێت بە شاشێکی پاک یان گۆزێک یا شتێک کە قوماشێکی پاک بێت لەسەر ئەو شوێنە دابنێ بە هێواشی بەم شێوەیە نابێت زەختی لێ بکرێت پەستان بخێتە سەر بە هێواشی لەسەر ئەو شوێنە دانرێت بەم شێوەیە دڵنەواییکردنی نەخۆشەکە هیچ نییە بەسیتە ئێستا چارەسەرەکەین هیچ نییە ئازاری نییە بەم شێوەیە لەسەر شوێنی برینەکە دانرێ بە هیچ شێوەیەک پەستان ناخێتە سەر شوێنی برینەکە وتمان کە نەوەک کاسەی سەری ئەم کەسە خوانەخواستە شکابێت یان بۆ نمونە درز بێت بۆ خوارەوە ئەو خوێنە تێکەڵی دەماغ بێت وتمان بێتەوەی حاڵتێکی زۆر نەخوازراو کە بێتەوەی جەڵدەی دەماغ زۆر جارە وای لێت بۆیە ئەبێ زۆر بە هەستیارانەوە مامەڵەی لەگەڵا بکەین بە گۆزێکی پاکی تەعقیم پاک و خاوێن لەسەر شوێنی شکاوەکە دانێ بەو شێوەیە دوایەوە ئەبەسرێتەوە بە شاشێک یا باندجێک بەم شێوەیە بەڕێزان یان هەر قوماشێکی کە بێت شوێنەکەی پێ ئەپێچیتەوە ئەگەر زانیت کەسەکە ڕشانەوە یان ئازارێکی زۆر زۆر لەسەریا پەیدا بووە یان بەرەو بێهۆشی بوونە ڕوات دەتوانیت بگەێنرێتە نزیکترین بنکەی تەندروستی و چارەسەری پێویستی بۆ بکرێت بەم شێوەیە ئەبەسرێت نابێت زۆر تونیش بێت بە وەسەتی بەم شێوەیە بەڕێزان بەم شێوەیە دڵنەوای بەردەوامێکەی تا ئەگەینتە نزیکترین بنکەی تەندروستی بۆ چارەسەر نابێت بە هیچ شێوەیەک بشڵژێیت و بەم شێوەیە مامەلەی لەگەڵاگە تا گەیتە نزیکترین بنکەی تەندروستی بە هیچ شێوەیەکش پەستان ناخرێتە سەر ئەو شوێنەی کە شکاوە بەڕێزان لێرایە کۆتاییمان هێنا بە بڕگەی فریاگوزاری سەرەتایی بۆ کەسێک ئەگەر سەری شکابێت بە کورتی و بە بوختی بۆم ڕوون کردنەوە بەم شێوەیە بیر نابێ هی بشڵژێت و زۆر مسەیتەر بی بەسەر حاڵەتەکەیا بەم شێوەیە کۆنتڕۆڵی کەیت و دڵنەوای نەخۆشەکە بکەیت تا ئەگەیەنیتە نزیکترین بنکەی تەندروستی تا بەرنامەیەکی کە بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.